بەشی سێم داتاشراو وانەی دووەم ڕێساکانی داتاشراو یەکەم داتاشراوی نەخشەی نەگۆڕ واتە ژمارە دەکاتە سفر f داش یەکس ئەگەر f یەکس یەکسان بێ بەستی کاتێک یەکس ژمارەیەکی ڕاستی بێت f داشی یەکس دەکاتە سفر نمونە f یەکس یەکسانە بە سفر ئەگەر داتاشراوەکەی بدۆزینەوە داتاشراوی سفر دەکاتە سفر چونکە ژمارەیە دووەم h یەکس یەکسان بێ بە هەشت داتاشراوی h یەکس دەکاتە s داش یەکس هەشتەکە ژمارەیە دەکاتە سفر واتە داتاشراوەی نەخشەکان تۆ داشێک لەسەر نەخشەکە زیاد دەکەی ولای ڕاستیش بەپێی نەخشەکە داتاشراوەکانیان دەدۆزیەوە یەکەم یاسامان نەخشەی نەگۆڕە داتاشراوی نەخشەی نەگۆڕ واتە ژمارە هەر ژمارەیەک دی داتاشراوەکەی دەکاتە سفر سێم ئیسار بێک لەسەر دووش هەر ژمارەیە بۆیە داتاشراوەکەی دەکاتە سفر پای توانی دوو ژمارەیە داتاشراوەکەی بریتیە لە سفر دووەم داتاشراوی نەخشەی هێڵی واتە ئەگەر ئێکسی تێدا بێ و ئێکسەکە توانەکەی یەک بێ دەکاتە هاوکۆڵکەی ئێکس واتە و ژمارەی لە پێش ئێکسەکە دەنووسرێ f یەکس یەکسان بێ بە a یەکس داتاشراوەکەی واتە f داشەکەی دەکاتە و ژمارەی لە پێش ئێکسەکەیە ئەگەر سەیری پێش ئێکسەکە بکەین a لێ یەکە واتە دەکاتە a نمونە داتاشراوەی ئێکس پێش ئێکسەکە یەکە کە واتە دەکاتە یەک h یەکس یەکسانە بە سالب x پێش ئێکسەکە سالب یەکە کە واتە داتاشراوەکەی دەکاتە سالب یەک سێم f یەکس یەکسانە بە ڕەگی دوو x ڕەگی دوو x پێش ئێکسەکە ڕەگی دوو یەکە واتە داتاشراوەکەی دەکاتە ڕەگی دوو چوارەم f یەکس یەکسانە بە x لەسەر پێنج ئێکسەکە توانەکەی یەکە داتاشراوەکەی دەکاتە و ژمارەی لەبەردەمیەتی ئەو ژمارەی لەبەردەمیەتی پێشەکەی x پێش ئێکسەکە یەکە ژێرەکەشی پێنج کە واتە دەکاتە یەک لەسەر پێنج سێم داتاشراوەی نەخشەی هێز واتە x توانەکەی لە یەک زیاتر یا کەمتر بێ بەم شێوەیەدا یاساکەی بەکاردێنین f یەکس یەکسانە بە a x توانی n واتە ژمارە لە پێش ئێکسەکە بێ و توانیشی لەسەر بێ توانەکە لێکدانی پێش ئێکسەکە دەکەین واتە دەڵێن n لێکدانی a توانێکیش لە ئێکسەکە کەم دەکەین واتە n-ەکە ناقص یەک دەکەین ئەگە ژمارەشی لە پێش نەبوو دەتوانین بڵێی توانەکە دێمە پێشەوە بۆ دەشتوانین بڵێی n لێکدانی یەک دەکاتە n توانێک لە ئێکسەکە کەم دەکەینەوە وا ئەگەر داتاشراوە بۆ نەخشەیەک بدۆزینەوە کاتێک ژمارەیەک لێکدانی من نەخشەکە کرابێ ژمارەکەەوە خۆی دەنووسینەوە ئێمە داتاشراوە تەنها بۆ نەخشەکە دەدۆزینەوە نمونە داتاشراوی ئەو نەخشانە بدۆزینەوە f یەکس یەکسانە بە x توانی پێنج توانی لەسەرە واتە لە یەک زیاترە پێنج لێکدانی یەک دەکاتە پێنج ئێکسەکە توانەکەی کەم یەک دەکەین پێنج کەم یەکیش دەکاتە چوار واتە دەکاتە پێنج x بە توانی چوار نمونەیەکی تر h یەکس یەکسانە بە x بە توانی سالب دوو توانەکەی لە یەک کەمترە لێکدانی پێش خۆی بکەین سالب دوو لێکدانی یەک دەکاتە سالب دوو ئێکسەکە توانەکەی کەم یەک دەکەین سالب سالب کۆ دەکرێتەوە سالب دوو لەگەڵ سالب یەک دەکاتە سالب سێ ئەگەر تەماشا بکەین لە ڕووی زانستیەوە نەخشەکەمان سادە نییە کاتێک توان سالب بوو دەیبینە ژێرە و توانەکەی دەکەین نەموجەب ئەوەی کە توانی لەگەڵ نییە یا توانی لەسەر نییە لەسەرەی کردەی نووسین نیشانەکەشی وەکو خۆی سێم f یەکس یەکسانە بە سالب سێ ئێکس بە توانی پێنج ژمارەمان لە پێش ئێکسەکەیە و توانی لەسەرە ژمارەکە لێکدانی ژمارە توانەکە لێکدانی ژمارە پێش ئێکسەکە دەکەین پێنج لێکدانی سالب سێ ئێکسەکەش توانێکی لێکم دەکەینەوە پێنج لێکدانی سالب سێ دەکاتە سالب پازدە ئێکسەکە توانێکی لێکم بکەینەوە پێنج کەم یەک دەکاتە چوار نمونەیەکی تر f یەکس یەکسانە بە چوار ئێکس توانی سێ لەسەر پێنج داتاشراوی بۆ بدۆزینەوە مادام ژێرەی نەگۆڕە ئێمە داتاشراو بۆ سەرە لەگۆڕ دەدۆزینەوە سێ لێکدانی چوار دەکاتە دوازدە ئێکسەکە توانێکی لێکم بکەین و دەکاتە توانی دوو لەسەر پێنج کورکردنەوەشمان نیە نەخشەکەەوە خۆی لێی دەگەڕێین تێبینی ئەگەر گۆڕایی ئێکس توانەکەی کرد بوو واتە ئەی لەسەر بی بۆ شێوەیە توانەکەی نووسرا بوو ئەوە توانی کەرتەکە بەم شێوەیە سادە دەکەین واتە ئەیەکە کەم ژێرە دەکەین لەسەرەی کرد ژێرەکەوە خۆی نمونە یا تێبینیەکی تر ئەگەر نەخشەکە لە ژێر ڕێکدا بوو ڕێگەکە دەکەین بەتوان پاشان داتاشراوەکەی دۆزینەوە واتە ئەگەر ڕێگیشمانە بوو سەرەتا ڕێگەکە دەکەین بەتوان پاشان داتاشراوەکەی دۆزینەوە نمونە f یەکس یەکسانە بە x بەتوانی یەک لەسەر پێنج توانەکەی کەرتە بۆی داتاشراوەکە بدۆزینەوە توانەکە لێکدانی پێش خۆی دەکەین یەک لەسەر پێنج لێکدانی یەکس دەکاتە یەک لەسەر پێنج ئێکسەکەەوە خۆی توانەکە سادە بکەین سەرەی کرد کەم ژێرە لەسەرەی کرد دەنووسینەوە واتە یەک کەم پێنج ژێرەش وەکو خۆی یەک لەسەر پێنج وەکو خۆی ئێکسەکەەوە خۆی پێنج یەکی لێ بڕوا دەکاتە چوار بە سالبی پێنجەکەش وەکو خۆی مادام توان سالبە دەهێنینە ژێرە و توانەکە دەکەینەوە موجە بۆ خۆمان کەرتێکمانەیە یەک لەسەر پێنج ئەو یەکسە دەبینە لای پێنجەکە و نیشانەی توانەکەی لە سالبەوە دەگۆڕین بۆ موجە نمونەیەکی تر f یەکس یەکسانە بە ڕەگی سێ جای
x رقی سه زمانه دیکین به توان توانه که توانی رق توانی سر x که لسری کردن نوسین که بریتی لیک توان یا رقه که ل به هر رقه که توان جیره که دنوسین جیره کرد که بریتی ل رقی سه زمانه که دنوسین یک لسر سه داد تا شروع کرد دوزین یک لسر سه لک دانی پیش x که دکه این دکات یک لسر سه x که خوی دنوسین و جمعه سره کم جمعه جیره دکه این لسری کرد یک ناقص سه ل جیره شو خوی جیره که دنوسین و سه یکی لی برواده که تا دو دو به سالبی یک لسر سه یکش وک خوی یک سکش وک خوی مادم توانه که سالب دی بین و جیره کرد که دی بین و جیره کرد توانه که دی بیتا موجب پاشن دی توانیم بی که نو بر رک چوکا سر تا نخشه که من رک بوا اگر لشیکار دکره بو بر رک دی بیتوش بی که و بر رک سه یک وک خوی یک سک وک خوی دنوسی نو سره کرد ای توانه که دی بیتا توانی یک سکا جیره که دی بیتا و رک رواتا رکی سیزا یک از بتوانی دو تبینی داد تشرای رگی دو جای برای خیره بام شود دو زینو F یک زخسانه برای دو جای نقشه داد تشرای نقشه که دبین سری کرد لجیر دو دنوسین پاشان لناو رگ دار نقشه کو کوخوی نمونه Y یک زخسانه برای دو جای C X تو این دو نقص X زائد یک دیکین بکر داد تشرای که لسری کرد داد تشرای ناو رگ که داد تشرای ناو رگ دو لگ دانی C دکات شش X کتوانه کلی کم دکینو کم داتا شاوی x توانکه یک دکاتا و کل که دکاتا یک داتا شاوی یکیش صفر نای نوسین لجیرش دو در نوسین پاشان رگه که وکو خوی رگه خیره بو هر رگه که واتا تو هر رگه که تبیده توانی بم رگه داتا شاوی که بدوزی و f یک زکسانه برگی این جای x توانی m داتا شاوی که دکاتا توانی x که لسری کرد در نوسین توانی x که من دبین سری کرد لجیره رگه که رگی چند زایج ماره که ایلا جیره کرده نوسین رگی این زایج که خوی دنوسینه و لسر یک سکش رگه که واتا رگی چند زایج بود لگل توانی یک سکه به یک و کم دکینه و نمونه وای یک سانه با رگی سی زایج اکس توانی دو یک سکه توانه که دوی با سری کرد رگی سی زایج تا یک واتا جماره سی با جیره کرد رگی سی زایج خوی دنوسمه و رگه که لگل توانه که به یک کم دکمو سه کم دو دکاته یک اوش داتا شراوی نخشه که تبینی اگر نخشه که کرد بو سره و جیره لیک را ده پی کات بو و سره نگور بو داتا شراوی که به میاسه ها دو زینه و واته ایف یکس یکسانه به ایل سر یکس توانی این داتا شراوی که دکاته سالب سالب یکی بو زیاد دکه این یما توانی یکس که لگدانی سره کرد این لگدانی یک لجیرش توانی بو یکس که زیاد دکه نمونه f x یکسانه به یک لسر x بتوانی سه سالب یک دنوسین سه لک دانی یک لسر یک کرد دکات سالب سه توانه کیش بود جیره زیاد کنی و اتا سه کو یک دکات چوار نمونه یکی تر توان مانه توانه که دو بود جیره بکم آت چون کج مار مانه دو بتوانی سه دکات هشت پاشان دلم سه لک دانی پنج سالب یکیش لپشی دنوسم و x که و خوی توانه کیش بود جیره زیاد دکم سه زائد یک سه لک دانی پنج دکات پاس دی سالب شکا سالب من لپیش نوسی بو هشتا که خوی اکس بتوانی سی اکو یکیش دکات چوار چوارم داتا شراوی سرزمو زیوازی و واتا اگر چند نقشه یک مانه به نیوانی اکو یکم به او داتا شراوی هر نقشه یک بمی اصاد دو زینو داتا شراوی دو نقشه مانه داتا شراوی ریکی کم به زیاد نوسین واتا به زیاد دو زینو موجب بو با موجبی دادن اینو سالب بو با سالبی و خوی نشانه که نگارین f یکس یکسانه با x توانی سه نقص چوار یک زاید پینز داتا شرای بشی یکم توانی لسره توانه که لگدانی پیش خوی دکات سه توانه که لگ کم که اینو با توانی دو داتا شرای سالب چوار یکس نقشه که من هیلیه دکات و جماره لپیشه تی دکات سالب چوار داتا شرای جمارش دکات سفر سفره که لاده بین دکات سه x توانی دو نقص چوار نمونه یکتر سالب x توانی 14 بشی 2 زائد 3 x توانی 3 نقص 2 x داتا شراوی نقص بشی یکم یا راده یکم 4 لگدانی 1 دکات 4 x به توانی کشیل یکم دکنی و به توانی 3 دا بشی 2 3 لگدانی 3 دکات 9 x به توانی 2 توانی کم دکنی و اگر توانی که 1 بو x که نامینه دکات و جماره لپشه تی که بریتیه لسالب 2 4 دا بشی 2 دکات 2 سالب کشی بوده نوسینه و سالب 2 x توانی 3 زائد 9 x توانی 2 ناقص 2 داتا شراوی نقشه که نمونه یکی تر f x یکسانه با سالب 5 سالب 2 x به توانی 5
زائد سه اکس بتوانی سه زائد پنج اکس بتوانی دو. پنج لگدانی سالب دو دکات سالب دو توانی کلی کم کنی و دکات چوار. سه لگدانی سه دکات نو توانی کلی کم کنی و دکات دو. پنج لگدانی دو دکات ده اکس کم توانی کم کنی و دکات اکس بتوانی یک. راد دکانش لیک ناتن بوی کوکرنو کم کرنو ناکی. پنجم داتا شراوی هیزی هیز واتا توان لسر کوانه بی کاتک توان لسر نخشکه هی یا لسر کوانه هی توانه که دبین پیشوا نخشکه و خویل ناو کوانه دنو سینه و توانه که لیکم دکینه و واتا این کم یک لیک دانی داتا شراوی ناو کوانه که دکین نمونه یا با کردی اگر بیتو یاسا کش دتوانی با شواز بزانی نمونه اکس توانی دو زائد یک هموی بتوانی سه پیشتر توانه که من تنها لسر یکز بو استا توانه که لسر کوانه یه دین داتا شراوه که توانه که دینی نپیشه و ناو کوانه که و کخوی یکم زر توانه که لکوانه که کم دکی نوا لیک دانی داتا شراوه ناو کوانه واتا و ناو کوانه داتا شراوه که دوز ما دو لیک دانی یک دکات دو اکسا که توانه کم دکا داتا شراوه یکیش دکات سفر بوی نخشه که من ساده بکنین سفره که لاده بین دمینه تو دو یکست پاشانوانی که توانی لسر نبی یک و لیک دانی اندکین سه لیک دانی دو یکست دکات شش یکست و اکس توانی دو زایدیه کمی بتوانی دو اکو خوی ششم داتا شراوی انجامی لیک دانی دو نخشه جی اکس لیک دانی ایچ اکس دو نخشه مانه داشی لسر بی داتا شراوی که بمشوی دو زینه جی اکس و کو خوی لیک دانی داتا شراوی ایچ اکس کو جی داشی اکس واتا داتا شراوی بو جی اکا لیک دانی ایچ اکس دتوانی بلین داتا شراوی یکم و کو خوی داتا شراوی نخشه دوام که بیکن بی یکم و دوام کو داتا شراوی یکم لیک دانی دوام و کو خوی نمونه f یکس یکسانه به یکس کوانه x توانی دو زاید یک دو نقشه معنی نیوانیان لیک دانه داد یکم مکو خوی دنو سینه و کوانه که دکم به داد به نقشه دوم داد اشراوی نقشه دوم دکاته دو یکس داد اشراوی یک دکاته سفر کو داد اشراوی نقشه یکم وات یکس که دکاته یک نقشه دوم مکو خوی پاشان لیک دانه که یا ساده کرنی نقشه که انزام دادین دو یکس کوی بکم و لگه سفر دکاته دو یکس لیک دانه یکسی کنی دکاته دو یکس توانی دو یک لگدان یک توانی دو دکات یک توانی دو یک لگدان یک دکات یک دو یک توانی دو لگل یک توانی دو دکات سه یک توانی دو کو یک امانش را دل یک سونین که واتا به یک و کو ان نکنیو حوتم داتا شراوی انزامی دابش کرنی دو نخشه واتا کاتک دو نخشه مانه به نیوانیان دابش به داتا شراوی جی اکس اکد دو زینو ایس اکس و خوی کم جی اکس اکد و خوی لگدان داتا شراوی ایس اکس لجرش ایس اکس اکد اکین بتوانی دو و اتا کاتک نخشکت پی کات بیل سر و جیره داتا شراوی سر دو زین و جیره و خوی کم سر و خوی داتا شراوی جیره پاشان جیره بتوانی دو نمونه اف یکس یکسانه به پینز یکس ناخذ دو لسر اکس توانی دو زاید یک داتا شراوی سر مادم نخشکه من رجه یه دکات پینز یکس داتا شراوی دو دکات سفر کواتا دلین دکات پینز یکس جیره و خوی کم داتا شراوی جیره داتا شراوی x توانی دو دکات دو x داتا شراوی یکیش صفره که واتا دو x دنوستین پاشان جهره بتوانی دو جا دین سره لگدان معنی لگدانه که انزم دادین پینج لگدان x توانی دو پینج x توانی دو پینج لگدانی یک دکات پینج سال بکل لگدانی پینج x بکنی دکات سال پینج x لگدانی دو x ایش بکنی دکات سال دی x بتوانی دو سال لگدانی سال موجب موجب دو موجب دو لگدانی دو x دکات چوار x راد دلک چوکان بیک و ساده بکنی و حتی پنج اکس توانی دو ناقص دی اکس توانی دو دکات سال پنج اکس بتوانی دو زاید چوار اکس که وکو خوی زاید پنج اکس وکو خوی داتا شراوی نخشه که بریتی لسال پنج اکس توانی دو زاید چوار اکس زاید پنج لسر اکس توانی دو زاید یک کموی بتوانی دو هشتم داتا شراوی نخشه سی گوشه یکن اگر توانی نخشه یک سی گوشه یک بید بدو انگاو داتا شراوی که دو زینه داتا شراوی نقشه که بمشه و داتا شراوی نقشه که به همه انگوشه دنوسین و لگدانی داتا شراوی گوشه که دکین اف یکس یکسان به ساین یکس داتا شراوی ساین دکاته کو ساین داتا شراوی گوشه که واته یکس دکاته یک یک لگدانی کو ساین یکس دکاته کو ساین یکس داتا شراوی کو ساین دکاته سالب ساین داتا شراوی گوشه کشی دکاته یک واته توانی یک که ننوسی بلای دکاته سالب ساین یکس بلام داتا شراوی تانی یکس دکاته یک زاین تن دو جای اکس داتا شراوی گوشه که دکاته یک واتا نای نوسین و اگر به شوی که تریج دتوانی بی نوسیم لین دکاته یک لسر کوساین دو جای اکس داتا شراوی گوشه که لسر یک کرتا که بریتیه لیک نمونه
هیچ یک سکسانه به یک زاید کوساینی یک داتا شای یک زکات یک داتا شای کوساینی یک زکات سالب ساینی یک داتا شای گوشه کشواته یک زکات یک که نه نوسین چکا یک لگده این ساینی یک زکات و ساینی یک نمونه یکی تر افی سیتا یک سانه با پایل سر دو ساینی سیتا ناقص کوساینی سیتا پایل سر دو نگوره و کو خوی ساین سیتا داتا شای که دکات کوساین سیتا داتا شای گوشه که یک نه نوسین سالب با کو خوی داتا شای ساین دکات سالب داتا شاوی کوساین دکات سالب ساین داتا شاوی گوشه کشی دکات یک بلام سالب لگ دین سالب دکات موجب ساین که خوی و پای لسر دو کوساین کش و خوی داتا شاوی نقشه که سیم اف یک سکسانه با ساین یک زده بشی دو داتا شاوی که دکات یک لسر دو که بردم ساین که یک لگل دو که جیره دیر ما پیش و داتا شاوی ساین دکات کوساین داتا شاوی گوشه کشی دکات یک بوی نمانو سیوه چوارم اچ اکس اکسانه به اکس تواندو ناقص اک لسر دوی کوساین اکس اکس تواندو داتا شاوکی دکات دو اکس سالب یک معنی داتا شاوکی کوساین اج دکات سالب ساین کات او سالب دوی با موجب یک لسر دو نگورو خوی داتا شاوکی کوساین اج کتمن دکات ساین داتا شاوکی تن دکات اک لسر کوساین دو جا اگر توانی نقش سه گوشه یک نبه بسه انگاو داتا شاوکی دو زینو هنگاوی یکم توانه که دینی نپیش و نقشه که درنسین و توانه که لیکم دکینه و هنگاوی دوم داتا شراوی نقشه که دوزین و به همان گوشه سیم داتا شراوی گوشه که دوزین و نمونه اف یکس یکسانه با کوساین سی زای پینس اکس توانه که دی همون نقشه که کواته دی به مصر کوانه که کواته دی توانی نیاسه هزی هزی شی با بکار بینین سرطا توانه که دینی نپیش و نقشه که خوی درنسین و توانه کلیه کم دکینو داتا شاوی کوساین دکات سالب ساین به همان گوشه داتا شاوی گوشه کشی دکات پینس پاشن پینس لگدانی سالب دکات سالب پینس لگدانی سی دکات سالب پازده کوساین که توانه کلیه کم کنیو دبیتا کوساین دوزای پینس اکس ساینی پینس اکس کشی دون سینو نویم داتا شاوی نقشه توانی سروشتی واتا اف اکس ای با توانی جی اکس داتا شاوی نقشه که وک خوی دنوسین و لگدانی داتا شراوی توانه که دکین واتا داتا شراوی جی اکس ده دوزین و اف اکس اکسان به ای بتوانی اکس ای بتوانی اکس وک خوی داتا شراوی توانه که توانه که اکس داتا شراوی اکس ایجده کاته یک واتا ایس نه گوره لنقشه که اوش یاسا که بکردی نمونه اف اکس اکسان به ای بتوانی سالب اکس توانی دو نقشه که وک خوی ای بتوانی سالب اکس توانی دو لکاتی داتا شراوه دا لیک دین داتا شراوه توانه که داتا شراوه توانه که دکات سالب دو اکس توانه که لیکم که نوان دوش توانی سالب دو اکس کلی پیش و بمسین اینجا ای توانی سالب اکس بتوانی دو نمونه اف اکس اکسانه بسه ای بتوانی سالب اکس توانی چوار زاید دو اکس سه که وکو خوی و نقشه کش وکو خوی داتا شراوه توانه که داتا شراوه اکس توانی چوار بسالبی دکات سالب چوار اکس بتوانی سه زاید داتا شراوی دو اکس دکات دو دا توانین اویان بین نپیشو لگدانی سی بکن سی چواری دوازده سالب اکس بتوانی سی سی کاراتی دو دکات شش پاشان ای اکا وکو خوی بنو سینو و همان توان دیم داتا شراوی نقشه لوگاریت می سروشتی آتا اف اکس اکسان بلینی زی اکس داتا شراوی که دی بتا کرتک لن نامینه لکاتی داتا شراوی دا لسره کرت داتا شاوی جی اکس کده دو زینو لجیر جی اکس که وکو خوی ببی داتا شراو داتا شاوی لینی اکس لین نامینه واتا داتا شاو بی اکس کده دو زینو داتا شاوی اکس لسری کرده کات اک لجیرش اکس که وکو خوی اوش یاسا که ایتی با کردی نمونه اف اکس اکسانه بلینی اکس بتوانی دو لین نامینه لکاتی داتا شراو دا داتا شاو که لسری کرده نوسین داتا شاو اکس توانی دو دکات دو اکس لجیرش اکس توان دو وکو خوی اکس اگر اگر اکس اکی جیره در واقع و اتر سر دو دمینه تو لجیرش اکس نمونه یکی تر اف اکس اکسانه بلینی ایتوان اکس لینه کلا ده بین داتا شراو ایتوان اکس دکاته و ایتوان اکس لجیرش ایتوان اکس وکو خوی ایتوان اکس دابش ایتوان اکس دکاته یک نمونه داتا شراو ام نخشانه بدو زره و یکم اف اکس اکسانه بلنو پین لسر پینز اکس بتوانی سالب سه اکس که توانه که سالبه ده توانی سر تا داتا شراو ندوزینه و لبرای توانه که سالبه بیه این سر توانه که دیبه تا موجب پاشن لطوانه که لگدانی جماره که پیش خوی دکین سه کاراتینو دکات بیستو حود جیرش وکو خوی توانه کشل اکس که کم دکین و بریتیه لداتا شراوی نخشه که دوام اف اکس اکسانه با سالب اکس با توانی پینز دابشی پینز ناقص حود اکس توانی سه زایی تشت داتا شراو اکس توانی پینز دکات پینز
سالب بە کۆک خۆی سالب 5 ئێکس بەتوانی 4 دابەشی 5 داتاشراوی سالب حوت ئێکس توانی 3 سێ حوتی دەکاتە 21 ئێکس بەتوانی 2 داتاشراوی هەشتەکەش دەکاتە 0 5 و 5 ەکەش بە یەکەوە کوور دەبێتەوە دەبێتە سالب ئێکس توانی 4 ناقص 21 ئێکس توانی 2 ئێف ئێکس یەکسانە بە تانی ئێکس لەسەر 2 یەک لەسەر 2 کە دەتوانین وەکو خۆی بنووسینەوە چونکانە گۆڕە داتاشراوی تان دەکاتە یەک لەسەر کۆساین 2 جا ئێکس ناقسەکە وەکو خۆی یەک لەسەر 2 کە جارێکی تر نەگۆڕەوە خۆی داتاشراوی ساین دەکاتە کۆساین f یەکس یەکسانە بە 3 ئێکس توانی 2 ساین یەکس دوو نەخشەمانەیە نێوانیان لێکدانە دێین نەخشەی یەکەم وەکو خۆی دەنووسینەوە داتاشراوی ساین دەکاتە کۆساین پاشان داتاشراوی نەخشەی یەکەم دۆزینەوە دەبێتە 2 کەرە 3 6 ئێکسەکە بەتوانی 1 نەخشەی دووەم وەکو خۆی پاشان بین کەوانەکانی لاببێن و نەخشەکان بنووسینەوە f یەکس یەکسانە بە 3 ئێکس ناقس حەوت لەسەر ئێکس توانی 2 ناقس 1 نەخشەکەمان ڕێژەیە داتاشراوی سەرە دەکاتە 3 ئێکس داتاشراوی حەوتەکە دەکاتە 0 ژێرەوەکو خۆی پاشان دات سەرەوەکو خۆی نێوانیان کەمکردنەوەیە داتاشراوی ژێرە دەکاتە 2 ئێکس داتاشراوی یەکیش دەکاتە 0 لەش سەر ژێرە بەتوانی 2 سفرەکە لادەبەین 3 لێکدانی واتە دەتوانین هەنگاوی یەکەم بە سفرەکانمان لابردووە نەخشەکانی ترمان نووسێتەوە دوای 3 کە لێکدانی ناوکەوانە بکەین دەبێتە 3 ئێکس توانی 2 3 لێکدانی سالب 1 دەکاتە سالب 3 سالب لێکدانی 3 ئێکس دەکاتە سالب 3 ئێکس لێکدانی 2 ئێکسی شکێن دەکاتە سالب 6 ئێکس بەتوانی 2 سالب لێکدانی سالب حەوت دەکاتە موجب حەوت موجب حەوت لێکدانی 2 ئێکس دەکاتە 14 ئێکس بە موجبی پاشان ڕاد لێک چۆکان بە یەکەوە سات دەکەین سالب 6 ئێکس توانی 2 لەگەڵ 3 ئێکسەکە کەمی بکەینەوە دەبێتە سالب 3 ئێکس توانی 2 زای 14 ئێکسەکە وەکو خۆی ناقص 3 ئێکەش وەکو خۆی لەسەر ژێرە بە هەمان توان کە بریتیە لە توانی 2 پێنجەم ئێف ئێکس یەکسانە بە 1 لەسەر تانی ئێکس تانی ئێکس دەبێتە ساین لەسەر کۆساین لە ژێرەشە هەڵدەگەڕێتەوە کەواتە کۆساینەکە دەچێت سەرە لە ژێرەش دەبێتە ساین بین نەخشەکە ڕێژەیە بە داتاشراوە بیدۆزینەوە داتاشراوی سەرەی کرد کۆساین دەکاتە سالب ساین ژێرە وەکو خۆی کەم سەرە وەکو خۆی داتاشراوی ساین دەکاتە کۆساین لەسەر ژێرە بەتوانی 2 ساین لێکدانی ساین دەبێتە ساین 2 سالبەکەشی بۆ دەنووسینەوە کۆساین لێکدانی کۆساین دەبێتە کۆساین 2 سالبێک بە هاوبەشوەر بگرین هەردووکیان دەبن بە موجب کۆساین 2 زائد ساین 2 زائد کۆساین 2 دەکاتە 1 بەردەمەکەشی سالب و سالبەکەی بۆ دەنووسینەوە ژێرەکەش وەکو خۆی بەتوانی 2 ئێف ئێکس یەکسانە بە کەوانە ئێکس توانین 2 زائد 4 لێکدانی ڕێگی ئێکس دەتوانین بە یاسای لێکدانیش بیدۆزینەوە دەشتوانین ڕێگی ئێکسەکە بکەین بەتوانی 1 لەسەر 2 پاشان لێکدانی ناو کەوانەکەی بکەین واتە داتاشراوە نادۆزینەوە توانی ئێکس توانی 2 لێکدانی ئێکس بەتوانی 1 لەسەر 2 بکەین 2 کەرەتی 2 دەبێتە 4 کۆسەرەی کەرتی یەکەمی بکەین دەبێتە 5 لەسەر 2 وەکو خۆی ئێکس بەتوانی 1 لەسەر 2 لێکدانی 4 دەبێتە 4 ئێکس بەتوانی 1 لەسەر 2 ئەو جار دێین داتاشراوەکەی دۆزینەوە 5 لەسەر 2 لێکدانی 1 دەکاتە 5 لەسەر 2 وتمان 5 کەم ژێرە دەکەین دەکاتە 3 ژێرەکەشی وەکو خۆی 1 لەسەر 2 لێکدانی 4 دەکات 1 لێکدانی 4 دەکاتە 4 ژێرەکە وەکو خۆی 2 1 ناقص 2 بکەم دەکاتە سالب 1 ژێرەکە وەکو خۆی بەتوانی 2 ژمارە یەکەم 5 لەسەر 2 وەکو خۆی ئێکسەکە وەکو خۆی ئەگەر بێت و بیکەین لەبەرەوەی توانەکەی کەرتە بیکەینەوە بە ڕێک ژێرەکەی دەبێتە ڕێگی 2 جا سەرەکەشی دەبێتە توانی ئێکس ئێکس توانی 3 توانی 3 یەکەش دەردێ دەبێتە ئێکس ڕێگی ئێکس 4 دابەشی 2 دەکاتە 2 مادەم توانەکە سالبە ئێکسەکە دەچێتە ژێرە توانی ئێکسەکە یەکە واتە دەیکەین بە 1 و ژێرەکەشی 2 دەیکەین بە ڕێگی 2 جا حوتەم ئێف ئێکس یەکسانە بە 1 زائد 5 و ئێکس توان 2 لەسەر ئێکس توان 2 زائد 2 هەمووی بەتوانی 2 نەخشەکەمان توانی لەسەر توانەکە دێنینە پێش ناوکەوانە وەکو خۆی لێکدانی داتاشراوی ناوکەوانەکەی داتاشراوی ناوکەوانەکەی بە یاسای دابەش دەدۆزینەوە داتاشراوی سەرە داتاشراوی ئێکس دەکاتە 1 پێنجەکە دەکات 0 کەواتە 1ەکە دەنووسین ژێرە وەکو خۆی ئێکس توان 2 زائد 1 کەم داتاشراوی ژێرە دەکاتە 2 ئێکس و سەرەی کەرتیش وەکو خۆی ئێکس زائد 5 پاشان لێکدانی بکەین نەخشەکان واتە دووەکە وەکو خۆی بەشی یەکەم کەوانە یەکەم وەکو خۆی بەشی دووەم لە کەوانە دووەم 1 لێکدانی ئێکس توانی 2 دەکاتە ئێکس توانی 2 و 1 لێکدانی 2 دەکاتە 2 سالب ئێکس لێکدانی 2 ئێکسی بکەین دەکاتە سالب 2 ئێکس بەتوانی 2 سالب لێکدانی 5 دەکاتە سالب 5 لێکدانی 2 ئێکسیش بکەین دەکاتە سالب 10 ئێکس لەسەر ژێرە بەتوانی 2 و دووەکە وەکو خۆی کەوانە یەکەم وەکو خۆی کەوانە دووەم سادە بکەین ئێکس توانی 2 ناقص 2 ئێکس توانی 2 دەکاتە ناقص ئێکس توانی 2 ناقص 10 ئێکسەکە و زائد 2 وەکو خۆی لەسەر ژێرە
ئەگەر تەماشا بکەین ژێرە هەردووکیان وەکو یەکە کەواتە توانەکانیان کۆ دەکەینەوە، ئەو توانەکەی هەموو یەکە لەگەڵ یەک دەکاتە دوو، سەرەکەش هەموو ڕادەکان لە تەنیشتێک لە ناوکەوانەدا دەنووسین. هەشتم، ئف یەکس یەکسانە بەلەنی ئێکس ڕەگی ئێکس توانی دوو ناقس یەک. ئەو یەکسە ببەینەوە ناو ڕەگ، دەبێتە ئێکس دووجا. پاشان لێکدانی بکەین ئێکس دووجا لێکدانی ئێکس دووجا دەبێتە ئێکس توان چوار. ئێکس توان دوو لێکدانی یەک دەکاتە ئێکس توانی دوو. پاشان داتاشاو بۆلین یەو ڕێگە بدۆزینەوە لینەکە لادەچێ لەسەرەی کەر داتاشاوی ڕێگ بدۆزینەوە، یا توانی بڵێین داتاشاوی ئەو ڕێگە دەدۆزینەوە، یا داتاشاوی ڕێگەکە ناو ڕێگەکە داتاشاوەکە بدۆزینەوە، دەبێتە چوار ئێکس بە توانی سێ ناقص دوو ئێکس لە ژێرە ڕێگەکە وەکو خۆی دوێکی لە پێش دەنووسین. لێکدانی نەخشەکە لێکدانی یەک لەسەر نەخشەکە، واتە یەک لەسەر ئەو ڕێگەی کە هەمانە. ئێستا دەین نەخشەکان لێکدان دەکەین. یەک لێکدانی چوار ئێکس توانی سێ ناقص دوو ئێکس دەکاتە چوار ئێکس توانی سێ ناقص دوو ئێکس. ڕەگ لێکدانی ڕەگ دەکات ناوێکێک لە ڕێگەکان، دووشمان هەیە لە پێش ڕەگی دووەم، دووەکە وەکو خۆی. ئەگەر تەماشا بکەین لە سەرە و لە ژێرە هاوبەشمان هەیە، لە سەرە دوو ئێکس دوو ئێکسمان هاوبەشە، کەواتە دوو ئێکس بەهاوبەش وەربگرین دەمێنێتەوە دوو ئێکس توانی دوو ناقص، لێرەش دوو ئێکس بەهاوبەش وەربگرین دەکاتە یەک، لە ژێرەش دوومان هەیە لە دەرەوە ئێکس توان دوو هاوبەشە، ئێکس توان دوو بەهاوبەش وەربگرین ناکەوانە دەمێنێتەوە ئێکس توانی دوو ناقص، ئێکس توان دوو لە بەشی دووەمی هاوبەش وەربگرین دەکاتە یەک. ئەو دوو لەگەڵ دووەکە بە یەکەوە کوور دەبێتەوە، ئێکسەکە لەگەڵ ئێکس توان دوو ژێرە کوور دەبێتەوە، لە سەرە دەمێنێتەوە دوو ئێکس توانی دوو ناقص یەک، لە ژێرەش دەمێنێتەوە ئێکس کەوانە ئێکس توانی دوو ناقص یەک. نۆیەم، ئێکس توانی ئف یەکس یەکسانە بە ئێکس توانی دوو، ئی بە توانی سالب یەکس، دوو نەخشەمانی نێوانیان لێکدانە، نەخشەی یەکەم وەکو خۆی، داتاشاو ئی توانی سالب ئێکس، نەخشەکە وەکو خۆی دەنووسین، وی توانی سالب ێکس، داتاشاوی توانەکەشی دەکاتە سالب یەک، بۆیە سالبمان نووسیوە کۆ، داتاشاو ئێکس توانی دوو دەکاتە دوو ئێکس، لێکدانی نەخشەکە وەکو خۆی. گەر بێین لێکدانەکە بکەین، ئێکس توانی دوو لێکدانی سالب دەکات سالب ئێکس توانی دوو، ئی توانی سالب ئێکسیش وەکو خۆی، و موزەب کەڕەتی موزەبیش دەکاتە موزەب، دوو ئێکس لێکدانی توانی ئێکس وەکو خۆی دەکاتەوە. ئەگەر تەماشا بکەین، ئی توانی ئێکسمان هاوبەشە، دەتوانین ئی توانی ئێکسێک بەهاوبەش وەربگرین، بیبەینە دەرەوەی کەوانە. لە بەشی یەکەم دەمێنێتەوە سالب ئێکس بە توانی دوو، لە بەشەکەی کەش دەمێنێتەوە موزەب دوو ئێکس، کە بریتێ لە موزەب دوو ئێکس. دەیەم، ئێف یەکس یەکسانە بە لنی دوو کۆساین دووجای ئێکس هەمووی لە ژێر ڕێگی دووجا. لن لادەچێ لە کاتی داتاشراوە. دەتوانین بڵێین داتاشراوی نەخشەکە دەدۆزینەوە، داتاشراوی نەخشەی ڕەگ، داتاشراوی ناو ڕەگەکە لەسەری کەر دەنووسین، داتاشراوی دوو دەکاتە سفر کۆ، داتاشراوی نەخشەی کۆساین دووجا توانین لەسەر دووەکە دێتە پێشەوە، کۆساینەکە وەکو خۆی، داتاشراوی کۆساین دەکاتە سالب ساین، لە ژێرە دوو وەکو خۆی دەنووسینەوە، مادام ڕەگە ڕەگەکە وەکو خۆی دەنووسینەوە، هەمووی لەسەر نەخشەکە وەکو خۆی، نەخشەکە وەکو خۆی. واتە ئەگەر هەڵیشی گێڕینەوە دەبێتە یەک لەسەر ڕەگی دووجای دوو زایدن کۆساین دووجای ئێکس. پاشان بین سەرە لێکدانی سەرە بکەین، ژێرە لێکدانی ژێرە بکەین، لەسەری کەرت سفرەکە لاببەین، دەمێنێتەوە سالب دوو کۆساین ئێکس ساین ئێکس، و لە ژێرەی کەرت ڕەگ لێکدانی ڕەگ دەکات ناوێکێک لە ڕەگەکان، و دووشمان هەیە لە پێش ڕەگی دووەم، دووەکە وەکو خۆی، دوو لەگەڵ دوو بە یەکەوە دەڕوات، کەواتە داتاشراوەکە دەمێنێتەوە سالب کۆساین ئێکس ساین ئێکس لەسەر دوو زاید کۆساین دووجای ئێکس. پرسیاری یازدە، ئف یەکس یەکسانە بە لنی یەکس دابەشی یەکس، داتاشراوەکەی بە شێوەی دابەش بدۆزینەوە، بە یاسای دابەش. لنی یەکس داتاشراوەکەی دەبێتە کەرتێک لەسەری کەرت داتاشراوەی ئێکسەکە، داتاشراوی ئێکس دەکاتە یەک، لە ژێرەش نەخشەکە وەکو خۆی، واتە یەکس نەخشەی ژێرەش وەکو خۆی. پاشان کەم سەرە وەکو خۆی لنی یەکس، داتاشراوی ژێرە ئێکس دەکاتە یەک، لەسەر ژێرە بەتوانی دوو، ئەو یەکسە لەگەڵ یەکسە کوور دەبێتەوە، دەمێنێتەوە یەک، لنی یەکس یەکدانی یەکیش دەکاتە لنی یەکس، ژێرەکەش وەکو خۆی ئێکس بەتوانی دوو. دۆزینەوەی داتاشراوی نەخشەکان بە بەکارهێنانی ڕێساکانی داتاشراوە.